وزارتی سامانە سروشتیەکانی هەرێمی کوردستان ئەڵێ دەست بە ئەناردەکردنەوەی نەوتەکەین. وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێم سبەی وەک ئامادەکاری یەک بۆ ئەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان لەگەڵ کۆمپانیەکانی نەوت کۆ بێتەوە. دوایەوە دەست بە ئەناردەکردنەوەی نەوت ئەکرێتەوە. وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێم ڕایگەیاندووە سبەینە لەگەڵ کۆمپانیای بواری نەوت لە هەرێم کۆ بێتەوە. میدیاکانی نزیک لە پارتی دیموکراتی کوردستان بڵاویان کردەوە. سبەینێ وەزارەتی سامانە سروشتیەکان لەگەڵ کۆمپانیاوە بەرهێنەرەکانی نەوت لە هەرێم کۆ بێتەوە. ڕۆژی چوارشەمە ئەناردەی نەوت دەست پێکاتەوە. ماوەی 23 ڕۆژە ئەناردەی نەوتی هەرێم ڕاوەستاو. سەرۆک وەزیرانی عێراقیش ڕایگەیاند لەم هەفتەیەدا هەناردەی نەوتی هەرێمی کوردستان دەست پێکاتەوە. ئەمە لە کاتێکدایە لە نەورۆزی ساڵی 2023 لاسەر بڕیاری دادگای ناوبژیوانی پاریس نەوتی هەرێمی کوردستان ڕاگیرا. وا تورکیا کاپاڵ پشتی هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستانیە کرد بەو هۆیەوە 1.6 ملیار دۆلار سزا دراو. نەوتیش گەڕێنرایەوە دەستی کۆمپانیای بۆ بازارکردنی نەوتی وڵاتی عێراق سۆمۆ.